گەڕیدەیەکی تەنیای نێو سروشتی کوردستانە. هەر ڕۆژە و لە سوچێکی دەشتایی و کێوەکاندایە. خشۆک و باڵندە و ئاژەڵ بوونەتە هاوڕێی 27 ساڵی ئارام. چاوی کامێراکەی بەردەوام ژیانی ڕۆژانەی زیندەوەران تۆمار دەکا. ڕوبەڕووی مەترسی دەبێتەوە. هەندێک جارش گیان لەبەران تووشی ئازاری سەختی کردوون. زۆر کات مارەکان پیانەوەم، زۆر جار دووپشکەکان پیانەوەم، ئازاریان پێگانوم. هەتا کەڕەتێکیان لە ناوچەیەکی بڵێن زۆر دوورە دەستا بووم کە دووپشکەکە پێویام، خۆم هەستام دەستم کرد بە چارەسەرکردنی خۆم، ژارەکەم هەڵمژیەوە. مامەڵەکردن لەگەڵ گیان لەبەران گەر لای هەموو کەس قورس بێ، لای ئارام پێچەوانەیە. هەڵسو کەوتکردن لەگەڵ جاندارانە، لەگەڵ ئینسانەکانە جایە. تۆ لێرا بە مرۆڤێکگەڵی بڵێم ئەم لەختەمێ بڕۆ ئاواوکە واوکە، بەڵام تۆ چی لەگەڵ جیانداراڵی؟ لەبەرەوەی هەمیشە هەڵسو کەوتکردن لەگەڵ گیاندارانە زۆر جیاوازتر. شارەزاییکی تەواوی لەسەریان هەیە. زۆربەی کات بە دیار زیندەوەرێکەوە ئیشک دەگرێ تا بتوانێ سوچێکی ژیانی دۆکۆمنت بکا. زۆر کات من بە تەنیا ئەچوم بۆ وێنە گرتن. ئەو کاتانەشی کە وێنە مەگرت بڵێن جاری وا هەبووە 12 ساعت بە دیار لەختەیەکەوە دانیشتوم، لەختەکەش نەبووە. دیسانەوە گەڕاومەتەوە هەمان شوێن هەتا ئەو گرتەیە بگرمەوە. ئەم گەڕیدە تەنیایە یەک ئامانج دەیباتە نێو سروشت تا ژیانی گیان لەبەران تۆمار بکا و سروشتی کوردستان پیشانی ناوەوە و دەرەوە بدا. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.